سم هەل لەسەر دژایەتی کوونییسەکان بەردەوام بوو هیچ جۆرە بەتەکێکی نەرێنی سەبارەت بە دژمنەکانی کومییسەکان بەتیبەتی ناسیۆنالیستی عربەکان و تۆرانیەکانی کرکک نیشان نەدا کە گەلێک دەستەی ترۆلیستیان دروست کرد بوو، هەر ۆژە ناڕۆژێک کممونیستێک یاەکیکی سرب بە کوونیسەکان یان دەکوشت. بەڵکو لە کۆتایی تەموزی 1950. دەیگوت کمییسەکان خراپەیان زۆر لەگەڵ خەڵ کردووە. ئێستا خەکەکەش تۆڵەی خۆی دەکاتەوە و بە عەربی دەیگوت و علا ئەلباغی تدەورتەواعر. لە شازەی یەکی 1960دا یاسەی جەمعیات و سازمانە سیاسەکان و پیشەیەکان دەرچوو. سەررجام حیزب سیاسەکان مڵەتی کارکردنیان پێدرا و حزبیشیعی نەبێت کەم مڵی حەزبی شوعی بەناوی داوت ساائغەوە دەرچوببوو هەوڵ و تەقللی سەرکەداەتی حیزبی کووننیست بۆ گۆڕینی بڕیاری حکوومتی قاسم سەبارەت بە لاوەناانی حزبەکەی داوت ساائق و پێدانی مڵەت بە حیزبی شووععی ڕاستەقینە نەگەیشتتە ئەنجام و کموننیستەکان ناچار بوون دەست بخەننێو دەستی داوت ساائغ و ڕۆژنامەکەی بنێوی ئەمەبدە بکەنە دەستپێکێک بۆ بڵاوکردنەوەی بیرروووچونەکانیان بەڵام لەگەڵ ئەم سیاستە دژەی کە عبدڵکەنی قاسم سەبارەت با پارتی کومونیست کردت بووە بار شیوعیەکان جەختیان لە پاڵپشتی دەسەڵاتی قاسم دەکرد لەبەر دوو هۆی سەرەکی ەک لەبەر بوونی پەیوەندیەکی ئابووری و سیاسی تۆکمە لە نێوان ڕژێمی قاسم و ببلۆکی سسییالیست بە تایبەتی یەکێتی سۆڤات دو. ترسسی هەردوولا شیوەکان و قاسم لە پەرسەندنی بزافی بەرە قومی بەتیبەتی ڕۆلی بەرچاوی باعسیەکان لەوبارەدا و فراوانبوونی تەژمی بیرۆکەی قومی و یەگرتنەوەی عەربی لا وڵاتدا. بەڵام ئەم سیاستەی خۆنزی کتنەوە لە قاسم کە حزبی کۆمونیزگررتویە بەر سەرکەوتو نەبوو چونکە قاسم هەرچی زیاتر خۆی لیان دوو ڕاددەگررت و هەوڵی دەدا پاررسنگی هێز. تەوازن القووە لە نێوان بەرەی قەومی عەرەبی و کۆمونیستەکاندا بپارێزێت ئەم سیاسەتە ئەنجامەکەی بە تێداچوونی قاسم خۆیشی لە کودتایەکی بەعسیەکاندا لە ٨ەشتی شوباتی ١ا٩ش٣ کۆتایی پێهات وەکو وتمان قاسم سیاسەتێکی توندی بەرامبەر بە شیعەیەکان گرتبووە بەرو دادوەری سەربازی گشتی حاکم العەسکەری ال عام فەرمانی دەستگیری بۆ ئەو کەسانەی رودا وخناويقان موصل كركوك كان انجام دا بو در او بو حمزة سلمان جبوري اندامي كوميتي نيوان حزب كاسر برشتي كجاوي آشتي كرد بو مهدي حميد اندامي لقي كردي حزب كومونيستو سروكي برگري جماوري لا دا المقاومة الشعبية دزجير كرانو سەدەدان کەس بەم تۆمەتەوە خرانە بەندی خانەکانەوە کومونیستەکان ساڵێک بەسەر روخانی ڕژێمی پاشهەتیدا تێنرنەپەڕی بوو کە بۆ یەکەم جار خررانە تاریکی زندانەکانەوە بەم جۆرە پەیوەندی نێوان حزبی کومیستی و قاسم ڕۆژ بە ڕۆژ بەر و خراپتر دەڕێشت هەروە کوییسەکان بڕیاری بەرگریەل لە ڕژێمی قاسمدا بوو دژبند نێ یاەکانی کە لە هەول و تەقللادا بوون بۆ لە نێوبردنی قاسم و ڕژێمەکەی و بۆ چا کبنەوەی پەیوەندینێوان حزبی کوونیست و قاسم عزیز محەممەد ئەندامی مەکتتەبی سیاسی حەزب پێشناودی کرد کە حزب هەڵبستێت بە هەڵبشانەوەی تنەنزیماوتی لەنێو لەشکیێراغدا بۆ هاورد نەدەستی بتمانەی قاسم بۆ حەزبی کومیست و بۆ بەرچاو ڕونی ناوبرااو کا کووننیستەکان نیەتی کۆتتەن دشتبار ڕژێمەکەی نییە. هەروەک ئەم بڕیاە لەلایەن زۆربەی سەرکردداەتی حەزبەوە پارپشت نەکرا، بەڵام بەکردار ئەو تەنزیماتە لە نێو لەشکی عێراقدا تێکچوو بوو کاریگەریەکی ئەوتۆوی نەمابوو دوای هەوڵی کوشتنی قاسم لەلایەن باسیەکانەوە و سەررنەکەوتنی کوونیستەکان لا بەدەست هاوردنی متوانی قاسم و نزیبوونەوە شلەژان و پژارە سەرکەداەتی ئەو حەزبەی داگەر چی بکرێت ئەگەر هات و قاسم کوژرا، یا وەک کۆتایەک دشت بەقاسم لەلایەن نارەکانیەوە ئەنجام دررا حزب بڕیاری خۆ ئامادەکردنیدا ئەوە بوو کەوتە سندنیچەکی سوک و چەنداقمی شەرکەریان دامزراند و چۆن یەتی بەکارهێنانییان لە حاڵەتی پێویستدا دەزشەر کرد. ئەم تدبیرە کاتێ پیادە دەکرا ئەگەر قاسم بکوشتێت یا کۆتتایەک دشت بە ڕژێمەکەی بەرپابێت و لەم بارەوە بڕیاریجدرا لە حاڵەتی ڕودانی کوشتنی قاسمدا، یا کوتایەک بەرپا بوو هەواڵ لە سربازەکان من لە لەشکی عێراقدا بجوڵێنەوە بەپی نەقشەیەکیدا ڕێژرا و بێنەمەدانەوە. بەڵام لا عقیقەتدا، ئەم بڕیاری حزبە لە بنەڕەتدا کارێکی بێوو دەوش کەس خواردوو بوو ڕۆژ بە ڕۆژ کارگەری ئەم نەخشەیە لاواسر دەبوو چونکە داڕمای سیەتی قاسم لەسرجەم بوارەکاندا بە خێرایی خۆی دەنوند و ڕژێمی قاسم پاڵپشتی و لاینگری جەماوەری لەدەستدا بوو نەخەڵکی ئاسایی و نەسرباز و ئەفسەر کوونیستەکان ئامادە نەبوون کاتی کۆدەتی 19۶ سەی پاسیەکان ڕوویدا بەرگری لە ڕژێمی قاسم بکەن. چونکه قاسم سیاست کې ناله بار او چوتې لګال حزب کومونیستي عراق دا ګټ ووبار هروها او سیاست د توندوتي کې لګال ملت کړه بکاره نابو پاول پشتي ملت کردي لداز دا وو پاش او شرخوی ناوې کې بسر کوردستان دا سفاند وې هروها پاول پشتي چيني فلاح او کارګران او قطابيان او ګنجانو خندوران شي تا را دي کیزو لداز دا وو چونکە لەو دەست کەوتانەی کە پێیان دررابوو ڕژێم پاشگەز ببووەوە و سیاستێکی دشببێت دموکراسی ودادبەروەریگررتبووە بەرو بەرەو دیکتاتۆریەت ملی دەنا ڕۆژ بە ڕۆژ پەیوەندی حزمبی شێعی قاسم بەرە و خراپتر دەچو سەر کەداەتی حزبی شوەعی کەوتنە بیری ئەوە کە کنگرەیەی بەرفرراون بۆ بزوووتنەوەی ئاشتی خوازان برسێنن کە تێدا دەسەلات و نفوی سیاسی و جماوەی خۆیان لەنێو خەلکیدا بەقاسم ڕاگەێنن. ئەو بوو دوای تێپاربوونی کەمتر لە ساڵیت بەسەر بەستنی کنگرەی سەیە لەقانونی دو 19۶دا لە شاری بەغدا لا هۆڵی ئەندازیاررن بە ئامادەبوونی نوێنەراونی لیژنەی ئاشتیخوازانی سرجەم شارەکانی عێراق کۆبوونەوەیکی فراەن بەسترا. ریکل لە نوری شاوی سو و ناهی دە شێخ سەسلام دوای ئەوەی بوون بە ئەندندای مەکتتەبی هەمیشەی لەگەڵ بەرپرسسانانی لیشتین شارەکانی باشژوری کوردستان بەشداریان لەم کۆبوونەوەیە کرد عزیز شیف سکریری بزودنەوەکە راپۆرتێکی سبارەت بە پردۆخی ناوخۆ و دەرەوەی عێراق پێشکەش کرد هەروها لە بەیان نامەیەکدا، پیرۆزبایین لە گەلااوی عێراق کرد بەرەمبەر ئەو تێکۆشانەی کە داویانە بۆ لەناو بردننی هەموو جۆرە پییلونێک کە لە دژی کۆماری عێراق ئەنجام دراوە بەتیبەتی پییلانی عەبدولوههااب شەواف و لاینگرای کە چەند کەساەتی ئاشتیخواز و ناسراوی نێووبزوتنەوەکە بوونە قربانی کە پێشەنگی شەهیدەکان بوون ئاشتی خوازان کامل قەزانچی و عقید عبد الله ئەلشاوی، لەپێناو دڵ سۆزیان بۆ تێکۆشانی گل لە پپێنا و ڕزگاری خوازی و تموکراتی و ئاشتی پیلانی شەواف و لاینگرانی برتیە لا زنجیرەیەک پیلەن کە لە دژی کۆمارەکەمان هەوڵی بۆ دەدرێت دوای ئامادەکاریەکان لا سیویەکی ئاداری 1960دا لە شاری بەغدا کۆنگرەی سێمین دەستی بەکارەکانی کرد سەبارەت بە دروشمی کۆنگری سێمین هەمان درشمی کۆنگرەی دووەم پەسەند کرا کە بریتی بوو لە ئاشتی و پارێزگاری لە کۆمماار جێگای ئاماژەیە لە ئاهنگگیکردنەوەی کۆنگگرەکەدا سەرگوزیرانەن عبدول کردیم قاسم تاارێکی پێشکەش کرد کە تیدا ستایشێکی زۆری ڕۆڵی ئاشتیخوازانی عێراقی لە کۆناغی دوای شۆڕش کرد سەبارەت بە سەرکردایەتی بزوتتنەوەکان عەزی شەریف بە سکرێ هەڵبژێراایەوە ئەنجەنێکی سەرکردداەتی تاز هەڵبجێردا هەریەک لە ئبرایم کوب عبدول فتا براهیم عبد جلیل پەرتو براهیم ئەحمد، نوري شاويس، ناهيد شيخ سلام، يوسف اسماعيل البستاني، أحمد شلبي، عبود زلزلة، فاروق برتو، كمال عمر نزمي، علي جريل الوردي، علي ياسين، بمكتبي همشي هاب جيررانو، لا كوب نوي كانوني يكمي بريار درا، نووریشااوی سو و نایی دە شێخ سەام بکرێنە ئەندندای ئەنجمەی هەمیشەی و هەریەک لە ئیبرایم ئەحمد و نووریشااوی سو نایی دە شێخ سەسلام ببنە ئەندندای لیژنەی هاریکاری ئاسیا و ئەفریقییا عەلیبەنگ یەکێک لە بەشداربووانی ئەم کۆنگرەیە بووە و لە چوارچەوەی لیژنەکانی ئاشتیخوازاندا چالەتی 90 دووە بەڵام وادیارە ئەو شوق ڕەغبەتە کە لەگەڵ ئەم بزوتنەوەی داهی بوو بەرەو کاڵ بوونەوە ڕۆشتووە بزوتتنەوەی ئاشتیخوازن لە عێراق دوای کنگریسسیەم تا کۆتایی پێهااتنی سەردەمی کۆماری یەکەم لەهشتی شوای 1960 س هیچ کگررەیەکی تری نەستووە بەڵام لە ساڵی 1960دا کۆبوونەوەی گشتی مەکتەبی هەمیشەی و سەر داەتی بزوتتنەوەکە ئەنجام دراوە کە نوێنەریلیژنەکانی سرجەم شارەکانی تێدا پەشدار بوونە. علیبك وەک ئەندامی لیژنەی ئەنجمەنی بزوتنەوەکە لە سلمانانی بەشداریشی لەو کۆبوونەوەیدا کردووە لەو کۆبوونەوەیدا مەسلەی ئالۆزی پەیوەندیەکانی مەلامستەپەی بارزانانی و پارتی لەگەڵ حکومەتی قاسمدا بابەتیسەرەکی دانوستاندنەکانی ئەم کۆبنەوە بووە وەکوو عەلیبك دەگەڕێتەوە ئەندامە کووننیستەکانی نێووسەر کەداەتی بزودنەوەکە و لیژنەکان جەختیان لەسەر پێویستی بوونی هەڵوێستێکیجددی و کارگەر، لایەن بزوتنەوەکەوە لە هێوەکردنەوەی ئەو بارودۆخە ئالۆزەی کە لەنێوان مەلامستەفا و حکومەتی قاسم داهات بۆکایەوە دەکرد و هەوڵ درام کارڕێگا لە هالگرستانەوەی شارگیرێت بەڵام دەرەنجامەکان بێ ئاکانام بوون لە عیلولی 196 شۆرش کوردستان هالگرسا و دوای تێپاربوونی حوتمەنگ لە پ نیسانی 19 1960 دودا بزوتتننەوەی ئاشتی خوازان بە بەشداری ڕێکخرراەکانی حەزبی شیوەیی خۆپیژەندانێکی جەماوەی گەوریان بەدروشمی ئاشتی بۆ کوردستان بەڕێوەبر حڵەتێکی کۆکردنەوەی واژۆ بۆ ڕگررتنی شار لە کوردستان دەسی پێکرد تەنیا لە شاری بەخدا زیاتر لە 16 هزار ئمزا کۆکررایەوە کە ژمارەیەکی زۆ لە ڕۆشن بیران و پارێزەان و ڕۆژنا من نوسان و دیموکراتی خوازنند بەشداریان لەم هەڵمەتەدا کرد هەروەها، لە دوی نیسانانی 1962 بەیان نامەیەکی بەناوی ئاشتی لە کوردستاندا لەجێی سرکوتکردنی سەربازی ئەس سلمفی کوردستان بەدل ئەل القەمەل ئەسكری بڵاو کردەوە و لە نیساندا بیان نامەیەکی ترربەناوی دەستپ پێکردنەوەی شاڵاوی سەربازی بۆ سەر کوردستان یەکێتی و ئازادی و سربەخۆی کۆمار دەخاتم مەترسیەوە، استعنافللحەم لە ئەسكریە علا کوردستان یعرز، وحتى الجمهورية واستقلالها للخطر ام بيان ناميش جماريكي كي زول لا بيرانو بيران و لسركر بل هج بلام ام هنگاوش هيج كي لسر حلوستي تندي قاسم نهينا شنی باسە بەردەوا بوونی حزبیشیێی لەسەر بەکارهێنانی بزوتتنەوەی ئاشتی خوازن لەپێناوی بژەونندی حزبیشیئیددا لیژنەی مەکتەبی هەمیشەی ناوچار کرد کە جەخت لەسەر ئامانجی ئاشتیانەی بزودتنەوە کە بکات لە ڕونکردنەوەکەیدا بۆ سەم لیژنەکانی شارەکان و پێداگریان لەسەر ئەم خاڵک کردبوو کە ئاشتی خوازن جوڵانەوەیە کە دوو لە کێشەی چینایەتی و حزبەتی و بەهی جۆرێک تێکەڵ بەملمەانێ ساسەکان نابێت. چکە ئەم بابەتە لە دەرەوەی سنووری پێویستەکانی بزوتتنەوەی ئاشتی خوازانە هەر بۆیە وەرگرتنی هەر هەڵوێستێک بە پێشوانی ئامانجەکانی بزوتنەوەکە کارێکی دروست نییە هەروەها لە ڕوونکردنەوە کەدا داوا دەکات کە هیچ لیژنەیەک بێ ئاگاداری لیژنەی مەکتەمی سیاسی لە بەغدا هیچ جۆرە بەیان نامەیەک بڵاو نەکەنەوە عزی شەریف وییسستێتی بزودنەوەی ئاشتیخوازان سربەخۆ بێت و چارە نووسی بە چا نووسی حزبیشیع این نەبەستێتەوە تاکوو بتوانێت ڕۆلی خۆی ببینێت و بەردەوام بێت بێککومانن ئەم هەلوێستی عزی شریف لەمبارەوە لە بۆچوونەکەی سەسلام عادل رااستتر بوو بەڵام هەرووەک دەرکەوت نە هەلووێسی سەرکردایەتی حەزبی شیوعی لەگەڵ خواستی عەزی شەریفداگوجاوە نەڕێبازی عبدلکەن قاسمیش وەک خۆی ماوەتەوە کا پشتگیری لا بزودنەوە کە بکات باڵکو حکومەتی قاسم ڕۆژ بەڕۆژ تونتر و سەختن لەگەڵ نارەکانیدادتە جوڵیەوە کە حزبیشیێعی و سرجەم ئەو تەنزیمانەی کە سەر بە حیزبشی و ععیبوون گرتەوە کە پشکی ئەو توننددوتیژیەش بربزوتتنەوەی ئاشتی خوازانیش کەوت و ئەندامەکانی ڕوووبەڕووی گیرران و ئەشەننجدان و داخستنی باررگکە بوونەوە. علیبک وەک ئەندامێکی کارا و ناسراوەبی بزوتنەوەکە کە ئیمزای بەیان ناممەی ئاشتی لە کوردستانداکردبوو کەوتە مەترسیەوە و ئیتر بەرە و بەغدا بە سەفەریش نەڕۆشتەوە و لە سلمانیش تاماوەیکی درێژقاەن خۆی دەرنەخستوە. لە دەرەنجاوی شکسێناانی هەر هەوڵێککە کێشەی کلل لەڕێی ئاشتی و گفتوگەوە چارەسەر بکرێت و پێداگررتنی قاسم کە لە ڕێی هێزی سبازیەوە کۆتایی بە بزاوی ڕزگاری خوازی کورد بهێنێت، ملی کورد لەبرامبەر ئەو دەست درێژانی ڕژێمی قاسم بە شۆڕرشێکی مەزن بەرپەتی دایەوە و ڕۆژ ڕۆژ ئەو شۆڕشە پەرەی دەسەند و پڵپشت و لایەننگری لە نێو ملەتی کورددا پتر تر دەبوو جی ئاماژەیە حزبیشی و عی لەم سەردەمەدا تووشی شڵەژان و سەلدە شێواوی بووبووەوە و نەیدەزانی چۆن هاڵبەستی خۆی لەبمبەر ئەو ڕووداوانەدا و دەزیشان بکات. لە کاتێکدا شۆڕشەکەی بەگومان لێکرا و ئەمپڕارستی ناوزاد دەکرد و ڕژێمی قااستی بەنیشتمان پەروەر دەدای قەڵام حکوومەتەکەی قاسم لە نیساونی 1950 دەزگەی ئە المقاممە شەعببیە بەرگری گەلی سەر بە حزبی شیوعی هەڵەشانەوە و کەوتە لێدانی شیوەیەکان و ئەو کەسانونەی کە واژۆوی بەیان ناممەی ئاشتی خوازان و بەیان نامەکانونی حزبی شیوە یان واژۆ کردبوو خستیانە زننددانەکانەوە. بۆ بەرهڵەی شیعیەکان و لە تسی ئەوەندا گەلێک شوێن و پایەی گرنگی لەنێو سپاو پۆلیسدا دا بەدەستی بەعسیەکانی دژمننی خۆیەوە لە ڕاستیدا هەرو وەک حزبی شوعی عێراق لا توانایاندا بوو قسم و ڕژێمەکەی سەرنوگوون بکەن و خویان دەسەلاات بگرنەدەستەوە بەڵام لەژێر کار یێری یەکێتی سۆڤەت کە پاڵ پشتی ڕژێمی قاسمیان دەکرد ذااتی ئەویان نەدەکرد ئەو هەنگاوە بنێن بێژگەلەوەش، لە بڕوایەدا بوون کە چونکە یەکێتی سۆڤیەت نایەوە ڕژەەیمی قاسم بڕوخێنێ هێز نیە بتوانێ بیر وخێنێ و هەتاوا لەو سەردەمەدا هەندێک لە سەرکە د کاونی حەزبی شیوعی ئامادەایییان بۆ حکوومەتەکەی قاسم دەربڕی کە دشت بە شۆڕشی کرد بە هێزی چکداریەوە هاوکاری ڕژێمی قاسم بکەن بەڵام قاسم ئەم دەرفەتەی بۆیان نەخسان لە عقیقەتدا ڕژێمی قاسم هیچ هێزێکی لە دەور و بەردا نەمابوو لە کومییسەکان زیاتل. بێجگەلەوەش بەهۆی شەڕشی کردەوە بهێز و توانا ببوو بۆیە شتێکی سیر نەبوو کە باسییەکان بتوانن بە یارمەتی دەستگا جاسوچیەکانی وڵاتە ڕۆژاواییەکان لە 1920۶دا زۆر بە ئاسانی ڕژێمی قاسم بروخێن و یەکتاۆریەی کییک کوێناوی داب مەزدێن و لە هەمان ڕۆژیشدا، ئەجمەنەی کە لەژێر نێوی ئەنجمەی نیشتتمانی سەرکردایەتی شۆڕش واتە مەجلل سرفقییا دەسەورە کە کۆدەداچیەکان پەیهێنا بوو لە بەیان نامەیەکدا باس لە یەکێتی نیشتتمانی گەل و پتەوکردی برایەتی کوردو و عاب کردبوو کۆدەتاچیەکان کای خۆزازدانیان بۆ ئەنجامدانی کۆتتاکەیان پەیوەندیان لەگەڵ سەرکردایەتی پارتی دموکراتی کوردستان کردهبوو بەڵێنیشیاندا بوو کە دوای سەرکەوردنی کۆتتاکەەن، هەموو مافەکانی گەلی کورد مسۆگەر بکەن بەڵام هیچ لەم بەیاننامە نەهاتدی و هیچ ئاکامێکی نەبوو ئیتر خەڵکی کورد هێجگار و بێئومێد بوون تێک دوای کەمتر لە چوارمەنگ ژێمی نوێ هێرشی سەربازی بۆ سەر کوردستان دەست پێکرد دوای سەرکەوتنی کۆتتای باسیەکان حزبی شیێعی لە سەردەمی سەرکردایەتی سەسلام عادلدا هەل لە سەرای کۆدەتاکەوە دژ بەو کۆتتایە ڕااوستا و بەیان نامەیەک بە نێوی حزبی شویەوە بڵاو کراایەوە کە داخوازیل لە ئەندامەکانی دەکرد دەست بدەنە چەک بەرەنگاری کۆدەتاکیەکان بوونەوە بۆ پایەمالکردن و سرکوتکردنی. ام پی لانه کنه پراستانی د جلّي عراق لبرتكي ام بيان نامه دا, دا برياري قرګردني شيوعي كانيان درك ل سره تهي صدن اندامي حزب شيوعي عراق کوجرن کلني وياندا جماريګ لا سرک دکاني حزب بدي بديدكرا واک حسين احمد الرزي سلام عادل محمد حسين ابو الْعَيْسِ حسن عوينا جورج تلو عبد الرحيم شريف نافعی و نسو و حەمزە سرڵەیمان جەپوری و شەریف شێخ و ساڵح دەک لەو عبدسەار مادی محەممەد ڕزا عەزیز شخ و جمال حیدری و محەممەد ساڵە عبلی و عبد جەبار وەبی و عبد ساڵام ناسری ژماارەیەک لە کووننیستەکان بۆ ئێران هەڵاتن ئەم تااقمە لەو بڕوایەدا بوون حەزبی توی ئێران دێت بەهاناانەوە بەڵام حزبی تودی کووننیست لەو سەردەمەدا بچووکترین هێزی نەمابوو بەدەستی ساواکی ئێرانەوە. ساواک هەندێک لە هەڵاتۆکانی دەستگیر کرد و ڕادەسی عێراقی کردەوە هەندێکانانیش بەڕێننمایی خاڵی خۆشب بوو سادق جەلالات لە کرماشان هاناەن بۆ خ خاڵی خۆش بوو داوت بەگی فتااقبگی جااف بردبوو کە ئەو کااتو ساتە پەنابیشای ئێران بوو لە دەست حزبەکەی ئەوەن ماڵ و حاڵ و وڵاتی خۆی جهێلا بوو. ناوبرا و مردانە هاتەهاناەنەوە و هەوڵێکی زۆریدا لەگەڵ ئەمانە ڕاددەستی ڕژێوی باسییان نەکەنەوە و شوێن و جێگەکی و گونجاوتریان بۆ دابین بکەن و لەم هەوڵ و تەقلایەدا تا ڕادەیەک سەرکەوتوو بوو دەستگا ئەمدیەکانی ئێران فشاری بەسریانەوە کەمتر کردەوە و ژیانیان تاڕادەیەک ئاسو دەتر بوو. وەکو بازکەرا ئەو سیاتە خوێناویی کە حەزبی بەعس سەبارەت باش شیێەکانگررتی بەر سەرکردایەتی ئەو حەزبەی ناوچار کرد پناو ببەنە شاخەکانی کوردستان و خۆیان بدەنە پاڵی شڕشی کوردستان حزبی شیوەی کەوتن پێکێناونی دەستەی پێشمرگل لا کادرەکان یان لە ناوچە ئازادەکانی کوردستاندا بەو ێدەوە ببنە بەشێک لە شڕشی کوردستان بەڵام مەکتتەبی سیاسی پارتی بە فەرمانانی سکیێتێری حەزب خڵی خۆشب بوو ئیبرایم ئەحمد دژ بە چالاکی چەکدارانەی کووننیستەکان بوو. بە فەرمانی مەکتتەبی سیاسی زۆربەی چەکدارەکانیان لە ناوچەکانی ژێردەسەڵی مەکتبی سیاسیدا چەکەکانیان لێ سندایەوە و بێچەک کران و ژمارەەیەکیشدەستگیر کران و خررانە بەندیخانانی شۆڕشە و هێرش کراە سەر بنکەی بەمایشیێەکان و ژمارەیەکیان لێ کوژران و ژماارەیەکیش بەدل گیران هەروەها هێرش کراای سەر هێزەکانیان لە وەڵەسم لەەر ناوچەی شارە زور و هەڵەبچ و ژماارەیەک لە کوننیستەکان لەم پێکدا دانانەدا کوژران. علی بەک دوایهتە سەر حکمی باسیەکان هەستی بە مەترسی کردووە و لا سلێمانیەوە بەرە و ناوچەی شارباژێر لە شوێنێکدا بنێوی ئاشی باڕام لەگەڵ چەند کمونیستی هەڵاتودا لەو ناوچەیە خۆیان دەشارنەوە و سەرنجام لەبەر چاودێری ورد و فشاری کدراونی پارتیەوە و متمانە پ پیداکردی، کل شار دا کس یک بدوایه ونیو فرمانی دزګیلی لارادانی دګریته و بو نیو شارو ژیانی اسایقوی دسپدکاته علی بگ لا دوری حکمرانی هر دو عارف دا لهل جداب وو یک جار لهل وستی حزب شيوعیت رونه را حد وو چون کال نیو رزکان حزب کومونیستي عراق دا هندګ دنګ د بیسرا ک د ان بیس پارٹی کومونیستي عراق بجاره کالوشن وو ل یک ګرتوی سوسیالیستانه عرب دا تحااد اشتراکییل عەربی بتێننەوە. هەرچان عبددە سەسلامعاعرف لە سەتای کۆدەداکەی لەهجددەی تشریننی 196 1973 بەڵێنی خۆی واتنی بە برا کوردەکانی دابوو کە مافی خۆیان بداتێ، کەچی سل لە نوێ شەڕی لە دژی کوردستان دەست پێکردەوە. گاتی کمییسەکان لەسەر هێریعاعرف دەچوون بەڕێوە چونکە ئەو ڕژێمە لەگەڵ یەکەتی سۆڤەت کۆک بوو. بەڵام شەڕی دژ بە کورد بووە هۆی ئەوەی لە نێو پارتی کمیی عێراغدا چەند ڕێبازێکی ل یەک جیاواز دروست ببێ. تااقێک لە کووننیستەکان ڕژێمیعاعرفیان بە ڕژێمێکی دیکتاتۆری لە قەڵام دەدا. تاکومێکی دی بە سەرۆکایەتی عزیزلعاج بانگی خەباتێکی چەگدارانیان هەلدا بۆ خستنی ڕژێمیعاعرف بە کورتی لە نێو ریزگانی پارتی کومونییسی عێراقدا ململانەیەکی سەخت دروست ببوو، کللاند سي سر کې دوا کوک دکراو هرڅ یکان قربون عزيز الحاج بهادین نوري او عزيز محمد عزيز محمد توانی لمکاتدا به بتذكرتري جشتي حزب تا کو امروش هلو پایدامه وته حزب شيوعي لسادمې عبدالرحمن عارف دا توشي لیکترزانې کې ګوره هاتوا لا دوازې ايلولي 1967 تااقمێکی کووننیست بە سەرۆکایەتی وللی حسین جوواات کوومەر و عزی زلحاج لە حەزب جیابونەوە لە ئەنجامی کۆبنەوەیکی نئاسایی کاترا پێشکەوتوەکان بەدەست پێشقەری عەزی زەرحاج بەسترا و بڕاررا کە بنکەیەکی سربەخۆب بۆ حزب بەنێوی سەرکردداایەتی نێوەندی واتە ئەلقییادە مرکزی یەوە داب مەزری و بڕیار دررا کە ئەم سەرکردایەتی نێوەدیە حزب بە تەواوی پاک کاتەوە و ئەم تااقمە بەکردار، بە عادی نووری و زەکی خێری دوو کادری باڵای حەزبیان لە ماڵەکانیان فرەنند و بەعادی نووری بە چاوبەستیەوە بردووەتە پێش عەزی زرحاج و دوای شەوێک بند بوون توانی بووی لەدەست ئەم تاپما هەڵ بێت. دوو ڕۆژ دوای دامەزرانندنی سەرکەداەتی نێوەندی لە نۆزدەی ئەلولی 19600 کییت نێوەندی حەزبی شوێی کۆبووەوە و عەزی زرحااج و تاپمەکەی بە هەڵگەڕاوە، کە دەیەوێ بە شێوازی پۆلیسی و باندی چەکداری دەست بەسەر حەزبدا بگرێ و بڕیاردرا عزی زەرحاج و هاوبیرەکانی بە تۆمەتی ئاژااوگیر ڕێو تێکدای حەزبوو هەلپەرستی لە حەزب دەرکران ئەمڕوو داوانە کارگەری نەرێنی بەسەر هالوێستی علیبگەوە دانا و هەرچی زیاتر لەیان دوور کەوتەوە و پەیوەندیەکی ئەو تۆی لەگەڵ ئەو حەزبدا نەمابوو دوای هاتنە سەر حکمی ڕژێمی بەس، دوای سەرکەوتنی کۆدەداەکەیان لە حەفتدەی تەموزی 1960دا دشت بەڕژەیی عەبد رەحمانعاعرف لە حەفدەی تەموزی 1970 سدا بەرە دوو قۆڵی لە نێوان حزبی شوەعی و حەزبی بەزدا مرکرا حەزبی شوەی هەوڵی دەدا بۆ ڕازیکردنی پارتی دموکراتی کوردستان وەکو لایەنی س ئەم بێتە ئەم بەرەەوە کە بەعسیەکان ناوی بەرە نیشتمانانی و ناسیناڵیستی پێشکەوت و خاازان لێ نابوو بەڵام پارتی، ئەو بەەرێ ڕەت کردەوە و ئەمەش لە ئەنجامی ئەوگومانەوە هاتبووکە پارتی بەرەمبە ڕژێمی بسهی بوو بەتایبەتی پاشەوەی ڕژێمی بەس لە 1920 1970 و 1ەدا هەووری کوشتنی خوالی خۆش بوو مەلا مستەفای بازانانیدابوو هەروەهااش لەبغدا هەولی کوشتنی خڵی خۆشببوو ئیدریز بازانانی دابوو. جگە لەم هۆیانە پارتی بەرەیەک تێدا تەننا دەسەلااتی ڕاستەقە بەدەست بەعسەکانەوە بێت ئەوان ڕۆلی لاوەکیان هەبێت قابلی قبول نەبوو بۆیان کەچی حزبی شوی عێراق وایدنوان کە پێکاوتتی بەێ نیشتتمانی بۆ پرسی کرد بەسوودە هەروەهاوجی شانازییە بۆ حەزبی شیوەایی کە لەگەڵ حزبێکی نیشتتمانی پێشکەوتنخواز نەوەک لایەنێکیگومان لێکراوی توشمن بەگەل پەیمانیان مرت کردووە گرژی پەیوەندی نێوان پارتی و حزبی شیوەی ڕۆژ ڕۆشتە شەنەی دەکرد سەرنجامەکانی بەڵگرستانی شەڕ و پەلاماردانی خوێناوی گەشت لە نێوان هەردوو لادا. ئەم پاڵ پشتی حزبی شیێعی لە بەعسیەکان و پەلاماردانی شەگدارەکانی ئەو حزبە بەفیتی بەعسیەکان بۆ سەر هێزەکانی پێشمگەی کوردستان موی معویی لە نێوان علیبگ و حزبی شیێئیدا بە تەواوی پچڕند و لەگەڵ ئەو حزبدا و هەموو جۆرە پەیوەندیکی نەما. لە هەفتەکاندا لەگەڵ پارتی سوۆسیالیستی کورتواتە پاسۆک پەیوەندی ڕێکرااویی دروست کرد ئەم پارتە لەلایەن چەند کەسێکەوە کە هەندێکان پێشتر ئەندااممی کژیک بوون دامەزرا لە ڕووی هێزریەوە درێژە پێدرری هەمان بیری نەتەوەیی کاژیک بوو پارتێک بوو کار ڕەوتی سوۆسیالیستی نەتەوەیی کردبووە ئامانند وەک مامۆستا فهات عەبدل قادر لە پەیوەندی نێوان بەڕێزی و علیبگی جااو بە ئمەیل بۆ ئاژینی کوی علیبەگ نووسیوە لە نوی کی ۷دا لا سۆکۆڵمی سوئیدەوە دەڵێت پەیوەندی من لەگەڵ عەلیبەگی جا دەگەڕێتەوە بۆ ساڵان 19 تا 1970، ئەو ساڵانەی ئێمە دەستەیەک بووین کوییتەیەکمان بۆ کاراکردن و چالاکردنی کاژیک ساز کرد بوو. بۆ ئەو مەبەسش، بەردەوام پەیوەندیمان بە کەسانی ڕۆشن بیر و خاوە ئەزمون و هاگری بیر و باوەڕی نەتەوەی یەوەد دەکرد یەکێک لەو کەسانە عەلیبگی جاب بوو عەلیبگی جااف پێشل لە نێو حبی شیی عێراقتا خەباتی کردبوو کەسێکی ڕۆشن بیر و کارامە و لێهااتوو بوو ئەو دەما ئەو فەرمان بەر بوو لە دائێرەی کشت و کاڵ لە سلمانی پەیوەندی ئەو بە ئێمە و کاژیکەوە زیاتر لە نێوان من و کاک ئەحمد سەسلامدابوو. بەڵام زۆر تر من پەیوەندیم پێوەدەکرد و باسی ڕووداکان و هەواڵەکان من دەکرد و پیرروراامەن ئاڵگۆر دەکرد و لە چالاکیەکانی خۆمان ئاگادار من دەکرد زۆر جاری سووتمان لا بۆچون و ئەزمونی ئەو وەردەگررت ئێمە هەڵماندا کە هیچ کەسو لاەنێکی دەرەوەی خۆمان بە پەیوەندیەکان من نەزانێت بەتایبەت زۆر خۆمان لە پیاوانی ڕژێم دەپاررااست و بە پارێزەوە لەگەڵ هاوبیرەکانماندا هەڵسو و کەوتمان دەکرد اش ڕێککەوتنی ئازاری ساڵی 1970 ئێمە توانیمما چالاکیەکان من بەناوی کاژیکەوە بەرفراوانتر و گەرمتر بکەین. عەلیبگی جافیش لە جاران زیاتر هاوکارمان بوو زۆر جار پررس و ڕان پێدەکرد و کەلتمن لە بیرۆچوونەکانی وەردەکرد لەبەرەوەی ئەو ساڵانە زۆر بەنەێنی کارمان دەکرد عەلیبگی جاف و چەندین هاوبیری کەمان بۆ کوبوونەوەکانمان بانگ نەدەکرد. کو پێشتر لە پیررورااو هەڵویێستی خۆمنند ئەگادار من دەکردن و بیرروڕای ئەوانیشمن وەردەکرد پەیوەندیەکان من بەو جۆرە بەردەوام بوو تا ئەو کااتیکە خەریک بوو شەر لەێوان پارتی دموکراتی کوردستان و ڕژەیمی بەعزدا دەستی پێدەکردەوە ئێمە پڕیارماندا زۆربەی ئەندامانی کاژیک بچینە شاخ و پشتیوانی لە خەباتی نەتەوەی کل لە دژێر ژێمی بەعز بکەین ئەندێک ئەنداممیژ لە نەو شارەکان بمێنەوە و بەردەوام ئاگاداری یەکتر بین عەلیبێکی جاف لە شارنامایەوە بەڵام لە ڕێگەی نامەوە پەیوەندیمان بە یکەوە دەکرد تەنانە لەبییر مەجارێکیان نامەیەکی دوورودرێژم بۆ زروفی ناوچە ئازادکراوەکانم بۆ بازاس کرد وەکوو خۆی لەم سالانەی دواییدا ئاگاداری کردم گوتی ئەو نامەیەم لای خۆم پاراستووە ساڵی 19 1995 پاش هەرسەکان چەند برادرێک کە، و باوەڕی نەتەوەیمان هەبوو هاتی نەسەر ئەو باوەڕی کە پارتێکی سیاسی نەتەوەی داب مەزرێنین و خەبات بکەین بۆ خوشیارکردنەوە و ڕێکقستنی ڕووابگیران و تێکۆشراونی خاوەندبیری نەتەوەیی باوەڕیشمان وابوو کە جارێ بەهی جۆررەبییر لە خەباتی چەگداری نەکەینەوە و تەنها کار بۆ هۆشیارکردنەوەی خەکی کوردستان بکەین و بەمافەکانی خۆیان ئاشنایان بکەین باوەڕمان وابوو، کە لە رابرلودا کورد بۆ یە هەمیشە شکستی هێنا بوو چونکە ئەوەندەی بیری لای چەک و خەباتی چەگداریی بوو ئەوەندە بیری لای هۆشیارکردنەوە و خۆڕێک قستن نەبوو ئەوە بوو سرەتا لەسەر ناوی پارتی سۆشیالیستی نەتەوەی کورد ساغ بووینەوە یەکەم بەیان نامشمان لە ڕۆژی یەکی ئەیلولی ساڵی 1950دا دەرکرد ئەویش وەک بەگشتدا چوونەوەیک بوو، بۆ ئەو شکست و تێکشکانانەی کە بەسەر بزوتنەوەی ڕزگاری کورددا هات ئێمە لە بەیان نامەکەمدا جەختمەن لەسەر بەردەوامی خەباتی نەتەوەی کورد بۆ و دەسێنناانی مافەکانی کردبوو باسمان لەەوەش کردبوو کە خەباتی نەتەوەی کورد بۆ ئازادی و سربەخۆی شکستی نهەهێناوە و زنددووە و بەردەوامە لەو دەمانەدا یەکێک لەو کەسانەی کە بەردەوام لەگەڵمان بوو هاوبیرمان هاو خەباتما عەلیبگی جاب بوو. هەمیش جێ باوەڕ و متمانەی ئێمە بوو وەکو جاان هەمیشە سووتمن لە بیرورااو ئەزمموی لە خەباتدا وەردەگرد پاشماوەیەک چالاکی بەناوی پارتی سۆسیلیستی نەتەوەی کوردەوە هاتی لەەسەر ئەو باوەڕی کەناوی پارتەکەمان بگۆڕین و بکەینە پارتی سوۆسییالیستی کورت پاسۆک و ای دی بەو ناوەوە چالاکیەکانانی خۆمەند درێژە پێداوە پاشان من گیرام و دووچاری ئازار و ئەشکەنجە بوو و سەرنجام حکم درام و خاممە زننداانی ئەبوو غەربەوە لەو کەسە بە ئەمەکو و دلسۆزانەی کە چەندین جار سردانی کردم و بەسری کردەوە عەلیبگی جاب بوو کاتێکی کە ئازاد کرام پەیوەندیمان وەک جاان پتۆ بوو ئەوە بوو دواتر من چومە شاخ لە شاخیش لە ڕێگەی نامەوە هەر پەیوەندین بە علیبگی جااف وچەند هاو بیری دیکەوە هەبوو تا مانگی دسەبرری ساڵی 1960 استیقالم لە پاسۆکداو لە کاری حزبی دووت کەوتەوە دامەزراندنی پاسۆک لەژێ ناوی پارتی سوۆشیالیسی نەتەوەی کورد لا یاازدەی نوی 1965 دروست بوو بەڵام بە پرسورا لەگەڵ مامۆستەی گەورە جەمال نەبەست ناوەکەی گۆڕا بۆ پارتی سوۆشیالیستی کورد و کوردرااوەکەی بە پاسۆک ناسراوە پاسۆک داوایسەربەخۆی کوردستانی گەورەی دەکرد بەڵام ئامادەبوو لە چوارچەوەی هەر وڵاتێک لەوانە پارچەیەی کوردستان یان داگیر کردووە وە قۆناغێکی چارەسەری مامناوەند بۆ ئۆتۆنمی خەبات بکات کوردستانیان بە یەک خاکو و وڵات دەزانی ئامانجی سراتژیان لابری سنوورە دەستکردەکانی نێوان پارچەکانی کوردستان بوو هاوکات باوەڕی تەواویان بە مافی چارەنوس بۆ گەلی کردو و سرجم گەڵاوی مافخراوی جهن هەبوو وێڕای ئەوەی، ێککاران و هەژاراوانی جان بە دۆست و برای خۆیاندادەنا درشتمی سەررەی پاسۆک کوردستانێکی ئازاد و گەلێکی یەکسان بوو هەر بەەهاو یەکەمین ڕێکراوی سیاسی باوشور بوو کە ئاڵی کوردستانی بەرز کردبوووە بۆ ڕزگاری و سەرربەخۆی کورت تێدەکۆشا ڕاشاانە داوای یەکبوونی دەکرد و زۆربەی ڕاگەیان دراوەکانی خۆی لەژەر درشتمی یەکگرتن تا سەرکەوتن بڵاو دەکردنەوە.